ئێستا لە مالیزیا ئەگە سیر بکەی بەڵێ ڕێژەی تەلاق گەلێک زۆر بوو فکریان کردەوە چ بکەن وڵات چەند خەمخۆرێک و پسپۆرێک هاتن تیان با خولێک بکەینەوە لە بۆ ئەو کەسانەی کە ژن و مێردایەتی دەکەن کچ و کوڕەکە پێشی بچن ناو پرۆسەی هاوسەرگیری دەبی پێشتر دانیشن ماوەی مانجێک دکتۆرێش نەفسی باحسێش ئیجتیماعی لێزانێکی ئابووری ناوماڵ لێبار هەموو بابەتەکان پسپۆرێکی نەخۆشی ژنان ئەوانە هەموو محازەرە لە بۆ مێرد و ژنەکەی بڕێنەوە ئەو ژنە تووشی نەخۆشی دەبیتن ئەو هایە و هەروها لە ناو ماڵ ئەنگۆ پێویستان بەو شتە دەبیتن ئەوە دەبی پلانێکتان هەبوو لە بۆ چۆن پێکەوە ژیان خێزانش نوێ پێک دەین ئێوە بەیانی منداڵتان دەبی ئەوە دەبیتن وشیاری ئێمە بکەوە ئێمە ئێستا زۆربەی زۆری سیر دەکاتن تەنیا کچ و کوڕەکە لایەنە جنسیەکەی سێکسەکەی فکر لێ دەکاتەوە نازانی ئەوە پاشتر کە خێزانی پێکهێنا کۆمەڵێک مەشاکل و ئەگەر هەیە بێتە بەڕاستی بەرپرسیارەتیە بزەبت ئەت لە خۆ ڕنابینی ژن پێ بەخێو ناکرێت ژنمەینە کاکە ژنمەینە دۆ ژن دەینی زۆربەی زۆری بەو شێوەیە و هەروە حاڵەتی ترمان هەبووە لە ناو دادگا ئافرەت هاتیە ئەوە مارە دەکرێتن حامی لە بۆ منیان باس کردێ گوتی ئێمە دانیشتینە کوڕێکی قۆز بم حامیەکە گوتی کچەکەەوە هااتێ مارە دەکرێت لە کوڕێکی معەن مەسەلەن پێکەوە لەوێن بەرامبەر دادوەری ئیشارەت لە بۆ من دەکەم مش گوتم دەبی چی بیتن گوتی دەبینم ژمارە مۆبایلی لە بۆ منداوێتن هو مارە دەکرێت